لە سەروبەندی ئۆپەراسیۆنی سوپای تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان کە نائارامییەکی گەورەی هێناوەتە ئارا و ئاوارەبوونی سەدان هەزار مەدەنی لێکەوتۆتەوە، کاردانەوە و هەڵوێستی نێوخۆیی و دەرەکی لەو ڕووداوە وەرگیران. لە درێژەی کاردانەوەکان و بۆ هەڵوەستەکردن لەسەر دۆخی ڕۆژاوا بە ناونیشانی کورد و ڕۆژاوای کوردستان لە بەردەم ئاڵنکارییە جۆراوجۆرەکاندا پانێڵێک لە هەڵەبجە بەڕێوەچوو. یانی جەنگێک هەیە و ئێستا چەقی ئەم ململانێیانەیە لە لە ڕۆژاڤا لە ڕۆژاڤای کوردستانە خۆی ئەبینێتەوە و چڕ بووەتەوە ڕەنگە قورس بێ یانی چاوەڕوان با بڵێین پێشبینی ئەوە بکەین کە کە چی لێ دێت بەڵام ئەوەی کە گرنگە لەوەیە کە کورد لە ڕۆژاڤا یعنی خۆیان بۆ هیچ هێزێکی بۆ هیچ سیناریو چکۆ گوتم سیناریوی جۆراوجۆر هەیە رووسیا سیناریوی تایبەتی خۆی هەیە تورکیا سیناریوی تایبەتی خۆی هەیە ئەمریکا سیناریوی تایبەتی خۆی هەیە وڵاتانی عەربی بە هەمان شێوە ئێران بە هەمان شێوە کوردیش خاوەنی سیناریۆیەکی تایبەت بە خۆیەتی. زۆر زۆر گرنگە کە کورد خاوەن یانی تەنازول لەم سیناریۆ تایبەتی خۆی نەکا و نەڕاتە ژێر معادلەی هیچ سیناریۆکی ترەوە و ئەگەر یانی ئومێدێکی سەرکەوت نەبێ لە ڕاستیا بە تەنها لێرەیا بەرجەستە ئەبێ کە سەربەخۆیی خۆیان پارێزن وەکو پاڕادایمێک. ڕۆژنامەنووسێک دەڵێت ئەوەی تورکیا لە ڕۆژاوای کوردستان ئەنجامی دەدات جینۆسایدە، ئەوەشی بەرامبەر کورد ڕوودەدات بەرەمی پشتتێکردنی نێودەوڵەتییە. چالاکێکی کۆمەڵی مەدەنیش ئاماژە بۆ دەکات کورد هەمیشە بە ئیرادە بەهێز بووە، بۆیە پێشبینی ناکرێت لە ڕۆژاوای کوردستانیش چۆک دابدات. ئەم نەخشەیەی کە ئێستا تورکیا پلانی بۆ دائەڕێژێ زۆر بە ڕوونی تەنیا ڕۆژئاوای کوردستان ناگرێتەوە بەڵکو هەولێر، دهۆک و شار و شارۆچکەکانی دیکەی هەرێمی کوردستان تا کەرکوکیش ئەگرێتەوە ئەمە نیشانەی ئەوەیە مەترسیەکە بە تەنیا لەسەر ڕۆژئاوای کوردستان نییە جیاوازیەکی تریش لەم بابەتە بیخەمە ڕوو ئەوەیە کە دەوڵەتی تورکیا داگیرکاریەکەی لە ڕۆژئاوای کوردستان بە بەرخودان ڕوبەڕووی ئەبنەوە لە هەرێمی کوردستان بۆ ئەو داگیرکاریە لەلایەن دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بە فەرشی سوور پێشوازی لێکراوە. کۆمەڵێ پێکدادان لە مەنتیقەکە هەیە، بێگومان لە یەمەنا هەیە، لەوێ هەیە، لە ناوچەکە ناوچەیەکی بەداخەوە گەرم و لەسەر ئاگرە، بەڵام ئەوە نازانم ئیرادەی گەلی ئێمە، ئیرادەی خەڵکی ئێمە لە ڕۆژاوای کوردستان ئیرادەیەکی پۆڵایینە و پشت بە خوا سەرکەوتووە بن. هەر لە ساتی یەکەمی هێرشەکانی تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان، لە هەرێمی کوردستان چالاکی هەڵسوڕانی مەدەنی جۆراوجۆر بەڕێوەچوو، لە کۆی ئەو چالاکیانەدا ڕۆشنبیر و چالاکانی مەدەنی بە چەندین شێواز پشتیوانیان بۆ کوردانی ڕۆژاوا دەربڕی و دۆخی ئەو پارچەیی کوردستانیان شیکاری کرد. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.